بەخوا دڵێ لە گیرفانیا بوو کاتێکیش چوون بۆ لای نیشانمیدا ڕسم ئاسکێکی نیشاندا چەند ساڵێ وڵاکەی گوم کردووتی دایگیان ئەم ئاسکت بینیە چەند ساڵە وڵاکەی گوم بووە وڵاکەی خۆی دۆزیەسەوە دایگیان ئینشەڵا ڕۆژێ تێ کوردستان ڕزگارە بێ مووسڵ ڕزگارە بێ نیشتێمە و ئازا بەزەوی ناڕەحەتیەک ئەتێت هیچ شوێنە نامێنێ لێ دانیشی قەندیل نەبێ ئەمە قسەی ئەو هیچ ڕۆژێک تێ بەس قەندیل لەمێنێ دانیشی تیا هیچ شوێنێک نامێنێ کەس ناتوانێت لێ شوێنێکا دانیشێت ئیتر محیبەتی خۆش بوو ئاهلکەی بوو قەت تەبیعەتی یعنی درژ و مۆنە و قەت نەوەنە و ڕقی لە کەسێک بێ هەر کەسێکی ڕقی لێ بووە شکۆرە و کەس ڕقی لێ نەبوو قەت ڕقی لە کەس هەڵ ناگرت قەت ڕۆژێ لە ڕۆژان تووڕە نەبووە لە مناڵێ لە ماڵە وەکو هاوڕێ بووینە هەتا ڕۆژێ ئەمرمش فەخر و شانازی پێوەکەم چونکە ڕۆڵەکەم پێش ئەوەیشە بەشدار بێ و لە ناو پەکا بێ هەر خۆی نفسی بەرز بوو تەبیعەتی جوان بوو ئەخلاقی جوان بوو ڕەوشی جوان بوو کەسایەتی بەرز بوو هەموو کەسێ خۆشەویست کە یعنی هاتن لە هەڤاڵانی شۆی تر ئەو هەر جیاواز بوو ئەرێ بەخوا هەموو جارێوت ئەگەر ئەقڵ ژیری نەکەوێتە پاڵی وەکو مەعمەلەیەکە و کە گیرفانت خاڵی بێ ئەوێت هەر کەسی عاقڵ بێت ئەگەر ژیر نەبێت وەکوەوەی تۆچی مەعمەلەی چتێکەکەی پارەت پێ نەبێ بەس مەعمەلەی بکەیت من دەستخۆشی لەو کەسانە ئەکەم و هیوای سەرکەوتنیان بۆ خوازم کە فەخر و شانازی و محەممەدەوەکەن هەڤاڵ دێرسیم من عەرز و ئاسمان چەنە بەینی زۆرە یعنی کەس ناتوانێت بگەیتە بەین عەرز و ئاسمان ئەوەنە فەخر و شانازی پێوەکەم چونکە جیاواز بوو ئەو لە ناو عەشرەت و بنەماڵە و هەموو شتێکمانە جیاواز بوو لە ماڵیشۆ جیاواز بوو لەگەڵ مناڵە لەگەڵ باوکە لەگەڵ دایکە وەکو هاوڕێ بوون قەت ڕۆژێ لە ڕۆژان نە ئەو غەڵەتێکرە من قسەیە بەو بکەم نە ئەو قەت بەم تێدایە ئەرێ درۆ ئەەکەی ئەرێ وەڵا ئەوە ناکەم ومتایە بێسە ئەوێسیا ومتایە ئاو مەخۆ نەیە خوارد ئیتر چۆن فەخر و شانازی پێوە ناکەم و دەستخۆشی لەوانەی شاکەم کە ناوی ئەویان هەڵگرتە و خۆشەویستی ئەویان هەڵگرە و من سوپاسیانەکەم و دەستخۆشییان لێکەم و هیوای سەرکەوتیان بۆ خوازم هیوای سەرکەوتنیش بۆ هەموو هەڤاڵانە خوازم سەرکەوتوو بوون و سەربەرز بوون و هیوادارم ڕێبازی هەڤاڵدێرسیم و چەنەها شەهیدی وەک هەڤاڵدێرسیمان هەیە ڕێبازیان گوم نەکەن و خوێنیان نەدەنە زایە و ڕەنجیان نەدەن بە زایە و شکۆ و قارەمانێتی ئەوان نەشکێنن ئێمە کورد ئەڵێ تەور و توێتی دار و توێتی تەورەگە کلکەکەی لە خۆم نەوێ نامبڕێت ئێمەش خیانەتەکە لە ناو خۆمانە قوربانێ ئێستاوە هەڤاڵان لەو قەندیلە دانیشتنە خیانەتکاریان تایەتی بەس خۆیان نازانن هەڤاڵ دیار غەریب ئەگەر خیانەتکار نەبووایە چۆنیان زاین ڕۆیشتە بۆی و ئاوە شەهیدیکەن زۆر بەداخم بووی هیوادارم ئاگایان لە خۆیان بێ و سەرکەوتوو بن و بەرامبەر داگیرکەران بێستنە و داوا لە پەروەردگاری شەکەم ئەوانەی ناحەقن و خایەنەتکار ئینشەڵا خوا لە ناویان بدا هەر کەسێک خراپە بەرامبەر کورد